برگری شارستانی سلیمانی هۆکاری کەوتنەوەی ئاگر لە قوتابخانەیەکی بەردەکەڕ ئاشکرا دەکات. خوێندکارانی سلیمانی جارێکی دیکە بۆ داواکاریەکانیان هاتنەوە سەر شەقام. ئەو کۆچبەرانەی لە سنووری یۆنان و تورکیا ڕوودکرانەوە نەتەوە یەکگرتوەکانی هێنایە دەنگ. هەناری هەڵەبجا دەبێتە براند. برگری شارستانی سلیمانی هۆکاری برینداربوونی چوار کەس لە قوتابخانەی بەردەکەڕ لە تانجەرۆ ئاشکرا دەکات کە بەهۆیەوە پێنج کەس بریندار بوون. وتەبێژی بەرگری شارستانی سلیمانی ڕایگەیاند وەزارەتی سامانە سروشتیەکان لە برینەوت بەنزینی داوە بە قوتابخانەیەکی سنووری تانجەرۆ لە پارێزگای سلیمانی کە بەهۆیەوە پێنج کەس بریندار بوون. ئارام عەلی وتەبێژی بەرگری شارستانی سلیمانی وتیشی لە قوتابخانەی بەردەکەڕی بنەڕەتی لە تانجەرۆ بەڕێوەبەرایەتی نەوت و کانزاکان بە هەڵە لە برینەوتی سپی بەنزینی بۆ ناردوون و بەهۆیەوە لە کۆگای خوێندنگەکە ئاگر کەوتووەتەوە. ئارام عەلی دەژڵێت مامۆستاکان نەیانزانی بوو بەنزینە و لە کاتی گواستنەوەی بەنزینەکە بۆ تەنکی خوێندنگەکە ئاگر کەوتووەتەوە. بەهۆیەوە یاریدەدەری بەڕێوەبەر و دوو مامۆستا و خوێندکارێک و کارمەندێک کە لەگەڵ تەنکەرەکەدا بوون بریندار بوون. خوێندکارانی زانکۆی سلێمانی بەهۆی وەرنەگرتنی دەرماڵەکانیان خۆپشاندانیان ئەنجامدا و ڕێگای سەرەکی سلێمانی تاسلوجەیان داخست. داواشیان کرد خوێندنی پارالێڵ نەمێنێت. ئەو خوێندکارانە دەڵێن تا ئێستا دەرماڵی مانگی شەشی ئەم ساڵیان وەرنەگرتووە لە کاتێکدا لە زانکۆکانی دیکەی هەرێم دابەشکراوە. بڕیار بوو دوێنێ خوێندکاری زانکۆ و پەیمانگاکان لە سنووری سلێمانی دەرماڵیان پێبدرێت بەڵام پێیان نەدرا. لە کاتێکدا خوێندکارانی سنووری پارێزگای هەولێر و دهۆك مانگێک لەمەوبەر وەریان گرتووە. داواکاریەکانمان ڕوون و ئاشکرایە. داوا ئەکەین لە کاتی خۆیان دەرماڵەکانمان یعنی شایستەدارەیەکانمان وەربگرین و بۆمان زیاد بکرێت و کری پارالەڵ و ئێوارانیشمان بۆ کەمکرێت و بەڕاستی زۆر زۆرە هیوادارم جێبەجێ بکرێت. ئەگەر جێبەجێ نەکرێت ئێمە ناچی لە هۆڵەکانی خوێندنەوە و بایکۆت دەکەین. ئەم بایکۆتش بەردەوام دەبێت هەتاوەکو داواکاریەکانمان جێبەجێ دەکەین. نەتەوە یەکگرتوەکان نیگەرانی دەردەبڕێت لە ڕەوشی ژمارەیەک کۆچبەر کە لە سنووری نێوان تورکیا و یۆنان بەبێ جلوبەرگ دۆزرانەوە. نوێنەری دەستگای لووتکە بۆ کاروباری ئاوارە و پەنابەران لە یۆنان دەڵێت کورد و عێراقیان تێدا نیە. حسێن حەمەساڵح نوێنەری دەستگای لووتکە بۆ کاروباری ئاوارە و پەنابەران بەمایکی وت. ئەو کۆچبەرانە خەڵکی عێراق و هەرێمی کوردستانیان تێدا نیە. دوێنێ هێزا ئەمنیەکانی یۆنان لەسەر سنووری نێوان یۆنان و تورکیا لە نزیک ڕووباری ئێڤرۆس 92 کۆچبەریان دۆزیەوە کە سەرجەمیان پیاو بوون و جلوبەرگیان لەبەردا نەبوو. وتەبێژی وەزارەتی کشتوکاڵ دەڵێت وەزارەت ئامادەکاری دەکات بۆ هەناردەکردنی هەناری هەڵەبجا بۆ ئیمارات. لە سنووری هەڵەبجا 20 بۆ 26 جۆری هەنار هەیە. ساڵانە خواستێکی زۆر لە سەر هەناری هەڵەبجا هەیە و بەشێکی هەناردەی دەرەوەی هەرێمی کوردستان دەکرێت و تاوەکو ئێستا بۆ بەریتانیا و ئەڵمانیا و سوید هەناردەکراوە. حسێن حەماکەریم وتەبێژی وەزارەتی کشتوکاڵ لەو بارەیەوە ڕاگەیاند بڕیارە ئەم ساڵ بەرهەمی هەناری هەڵەبجا وەکو براندێکی کوردی بگاتە بازارەکانی ئیمارات و ئێستا ئامادەکاریەکان کراون. بەپێی زانیاریەکان بازرگانێک ئامادەکاری کردووە بۆ ئەوەی ئەمساڵ 1000 تۆن هەناری هەڵەبجە هەناردەی ئیمارات بکرێت. ڕەنداونم پێشکەشکردن چاوتان لەسەر مایک بێت.